بەڕێز ڕەوەند قادر ئەو سەرۆکی شارەداریە دارەتوویە نا لە ستودیۆی گەلمەیە. کاک ڕەوەند بەخێر بێی. بژین سپاس. ئێدی گەل و یعنی بۆ ئیساڵ وەکێ پار بڤی ئاوایی کاریگەریەن خراپ yên بارانê نینە دەمێکێدا باران باش دباری. سڵاوتان لێبێت. هەڵبەتە هەروەکو جەنابیشت باست کرد ڕێژەی بارانبارینی ئەمساڵ دەتوانم بڵێم دوو هێندەی پار ساڵ بووە، بەڵام سوپاس بۆ خوا لەسەر سپاردەی ڕێزدار جەنابی وەزیری شارەوانی و گەشتوگوزار و ڕێزدار جەنابی پارێزگاری هەولێر تەواوی ئامادەکارییەکانی ڕووبەڕووبوونەوەی لافاو لە تەواوی سێکتەرەکان ئەنجام درابوو. بە خۆشحاڵیەوە ئێمەش وەکو شارەوانی دارەتوو دەتوانم بڵێم ئەمساڵ بە کۆی گشتی تەواوی مانگی پاییز و هەتا ئێستاکەش دەتوانم بڵێم ڕێژەیەکی زۆری بارانبارین، بەڵام هیچ گرفتێکمان نەبووە. تەنها ئاو کۆبوونەوە لە چەند بەشێک لە کۆڵانەکان هەبوو، بەڵام بە هیچ بۆ گرفتێکە نەبووە؟ ئەمە خۆی لە خۆیدا ئەو پلانە گەورەیە کە ڕێزدار جەنابی سەرۆکی حکوومەت کاک مەسرور بارزانی ئەنجامیدا لەوەی کە ڕووبەڕووبوونەوەی لافاو ئەویش بە دروستکردنی چەندین پۆند و بەربەست لە سنووری شارەوانیەکان و سنووری قەزا و ناحیەکان بووە کە هەڵبەتە ناحیەی دارەتوش بێبەش نەبوو لەم خزمەتگوزاریە زۆرە. دەتوانم بڵێم بە دروستکردنی بەنداوی چەمرگە لە ناحیەی دارەتوو کێشەی ئاو لەو سنوورە بە یەکجاری بنبڕ کرا لە وەکو بڵێین لافاو و هەروەها بەستی گردیشمان هەیە هەر لە ناو دارەتووە ئەویش دەتوانین بڵێین گلدانەوەیەکی زۆری ئاوی لە سنوورەکە بۆ خۆی هێشتووەتەوە و لە خوا بەزیاد بێ هیچ کێشەیەکی وا نەبوو بەم جۆرە ئامادەکاریەکانی پێشوو کە وای کرد کە هیچ گرفتێک نەبێ. بەڵێ کاک ڕەوەند، دارەتوو یەکێک لەو ناوچانە بوو کە زۆرترین کاریگەری خراپی لەسەر هەبوو لە 2021 کە لەبیرتە بەهۆی بارانبارینەوە، بەڵام ئەمساڵ هیچ زیانێکی نەبووە، کەواتە بێجگە لە دروستکردنی ئەو بەنداوە و پوندەکان لە ناوخۆی ناحیەکە چیتان کردووە کە کاریگەری خراپ نەبێت؟ ئێمە جگە لە ناوخۆ با هەر بێینەوە ڕێڕەوە سروشتیەکان، کەندەکان، ئێمە لە ناو ناحیەی دارەتوو سروشتی ناحیەکە لە بەشی باشوور و لە بەشی باکووری دوو کەندی سروشتی ڕێڕەوی ئاوی باران هەیە کە یەکێکیان لە ناوچەی پیشەسازی و ئەوی دیکەیان لە ناو گەڕەکی ژینە. دەتوانم بڵێم هەر ئەو کات کە خاوێن کرانەوە و ڕێڕەوە سروشتیەکان پاکران و فراوان کران، دەتوانم بڵێم ئەو ئاوەش نەهاتەوە ناو دارەتوو و هەروەها جگە لەوە لە ناو سەنتەریش کە باست کرد بەردەوامی تیمەکانی شارەوانی و لایەنەکانی دیکە بەردەوام لە خاوێنکردنەوەی ئەو مەنهۆڵ و ئینلێت و دروستکردنی مەنهۆڵ و مەجرا و ڕێڕەوی ئاوەڕۆ دەتوانم بڵێم کێشە لە ناو سنووری شارەوانیش نەبوو. سوپاس بۆ. کەواتە تا چەند خەلک یارمەتیدەر بووە لەبەرئەو خەلک بە چاوی خۆیان بینیوە کاریگەری لافاو چەندە یەکێک لە هۆکارەکان بێگومان گرتنی ئەو هەموو مەنهوڵانە بووە تا چەند خەلک هاریکار بووە یارمەتیدەر بووە؟ ئێمە بە پێی ئەو پلانەی کە پێشتر لە هاوین بۆمان داڕشتبوو بۆ کە دەمانزانی وەرزی زستان دێت دەتوانم بڵێم تەواوی ئەو شوێنانەی کە گرفتیان هەبوو توانیمان هەمویان خاوێن بکەینەوە. ئەو بەشانەی کە وەکو بڵین لەلایەن هاوڵاتیانەوە کێشیان بۆ دروستکردبوون بە کۆنکرێتکردنی ئیلێتەکان دەتوان بڵێم هەموویمان کردنەوە و نەمان هێشت دووبارە خەڵکی هەندێک خەڵک کە هاوکار نین دەتوانم بڵێم نەمان هێشت دووبارە ئەو حاڵەتانە ڕووبدەنەوە. بۆیە بە بەردەوامی تیمەکانی شارەوانیمان لە بەردەوام لە خاوێنکردنەوە بوون و بەش بە شێوەیەکی دەتوانم بڵێم بەشێکی کەم لە هاوڵاتیان هاوکار نەبوون لە لەگەڵ تیمەکانمان، بەڵام بە ڕێژەیەکی زۆر باش هاوڵاتیان لەبەرەوەی مسبقەن سابقەیەکیان هەبووە لەگەڵ لافاو بەشێکی زۆری هاوڵاتیانی سنوورەکەمان کە هاوکاری ئێمەیان کردووە چ بە ئاگادارکردنەوەیان لە ڕێگای پەیوەندیەوە کە دەڵێن زۆر جار پێمان دەڵێن فلانە شوێن پێویستی بە خاوێنکردنەوەیە تیمەکانتان بنێرن، زۆر هاوکارمانن بۆ ئەو بابەتانە. بەڵێ کەواتە پێشبینی دەکرێت لە ڕۆژانی داهاتوو حەتا یەک دوو مانگی تریش باران ببارێت، لەوانەیە بارانێک بە لێزمەش ببارێت، کەواتە پلانی داهاتووتان چییە؟ پلانی داهاتوومان هەر لەسەر ڕاسپاردەی ڕێزدار جەنابی وەزیری شارەوانی و گەشت و گوزار لەگەڵ ڕێزدار جەنابی پارێزگار کە بەردەوام لایەنە پەیوەندیدارەکانیان تایبەت بە ڕووبەڕووبوونەوەی لافاو لەسەر هێڵن بۆ ئەوەی هەر ئامادەکارییەک پێویستە بکرێت بە زووترین کات بکرێت و دەستیشیان دەستیشمان کراوەیە لەوەی هەر شتێکمان پێویست بێت ڕاستەوخۆ بۆمان جێبەجێ بکرێت و یان یان هەر پێداویستی و ئالیاتێک پێویستمان پێ بێ بەکریان بگرین دەست کراوەیان کردوین بۆ هەر حاڵەتێک سوپاس بۆ خواش کە تا ئێستا هیچ زەرەرێکی وا نەبووە کە وەکو جاران ڕووی دەدا. کەواتە بۆ دارەتۆ دروستکردنی بەنداوی چەرمەگە و ئەو پوندانە بێجگە لەوەی کە لە مەترسی لافاو دەپارێزێت ئەبێتە سەرچاوەیەکی گەشتیاریش و ئاویش دابین دەکات؟ بە تاکید ئەوە هەر لەسەر ئەو بابەتە کە دەبێتە سەرچاوەیەکی گەشتیاری بۆ دەڤەرەکە و بە تایبەت بەستی گردیش کە هەر دەتوانم بڵێم چەند کیلۆمەترێک لە ناو سەنتەری ناحیەکەمان دوورە دەتوانم بڵێم دەتوانین لە ماوەیەکی لە ماوەی تەواوبوونی پڕۆژەکە کە نزیکەی 25 کارەکانی تەواو بۆ لە ئێستاش دەبۆی کارەکانی ڕاگیراوە بەهۆی وەرزی زستان کە ناکرێت لە ڕووی هەنوەریە و کارانەی ئێستای تەواو بکە خەڵکێکی زۆر دەتوانن هەم سوود لە بابەتە کشتتوکاڵیەکەی وەربگرن هەم لە سوود لە بابەتە گەشتیارەکەی وەربگرن. کەواتە گەر دوا پرسیاری ئەوە بێ بارودۆخی بەنداوەکە چونە؟ ئاوی باش گلداوە؟ بەنداوی چەمرگە دەتوانم بڵێم سەر ئاویش کەوتووە یعنی سەر ڕێژ بووە سوپاس بۆ خوا هیچ گرفتێکمان نەبووە یعنی ئینسان کە دەبینێت لەوێندەر زۆر دڵگەشە بە بینینی ئەو سروشتە جوانەی کە هەمانە لەوێ. بەڵێ برێز ڕەوەند قادر سەرۆکی شارەدارییا دارەتۆ زۆر سوپاس. هەر بژی سوپاس.